ماشەڵا جوانم بەو کراسە ڕەنگ ڕەنگەی، لە عومری منداڵیەوە عەشقم بەو شۆخ و شەنگەی. دوونێ مەغریبێ دیتم لە کن بازاڕی لەنگەی، پێم بوو داوێزانت بم لە کوێ بووی بەو درەنگەی. بۆ جارێ ڕوحم لێ ناکەی سازۆم بەو دڵە تەنگەی، پێدەکەنی بە قاقا چەندە خۆش بوو ئەو دەنگەی. پایەدار بێ ڕێبین هاتیمە ئەو ئانگەی، بۆ کاک یاسی شاوری وا دەیڵێم بەو درەنگەی. پایەدار بێ کاک هەستیار دەیڵێم وەک بە شەنگەی، بە شاری مام ستاری هاتیمە ئەو ئانگەی، بۆ خاڵە بە شاری ئەو هاتیمە ئەو ئانگەی. یاری بەدڵم لەیلەیە بۆ خگوارە لەگوێیە، بۆ پێم ناڵێی بابەکەم شازی مەتیخەی کێیە؟ هەدەبەری ئەو چاوەی دەمرم بەشا دڵی ترێیە، بێ دەرکی ماڵە یارم وەی تا لەو سەرە ڕێیە. بۆ داستان ڕانیەی ئەوە بۆ خۆی گوێی لێیە، بەندەی دە خدمەتدایە ئەوە بۆ خۆی گوێی لێیە. کاک ڕێبینی نۆرێ ئەوە یاسین گوێی لێیە، یاخوا شادم شاوری ئومێدی گەورەم پێیە. یادی کاک هاوکاری ئەویش ئیشاورێیە، ئەویش ئیشاورێیە. ئایا لەوای دەردەکەم ئامین لێم بوو بە کەوێ نەخشین، سەد نەعلەت بێ لە بابی بۆی دەنێرێ پێچەوزین، بە قورئانی سەر پەڕژین بە خودای رب العالمین، لێی بڕیوم مێزوتین ناکا دەستت لەم للکەی دنیا ئیزنە هەر دەمرین. جا ڕۆژێک بوو لە ڕۆژان دانیشتم بە دڵەی غەمگین، هاتمە بەر دەرگای ماڵتان تەنیا بۆ ئەحواڵ پرسین، گەرچی تۆ لە ماڵ نەبووی من بێزار ببووم لە ژین. کاکە مەم وای نەزانی زوو ئەحواڵی خاتوو زین، بارزانی مەعرەزان خۆیمان داوە لە کەمین، کارزانی سەیداوەی برای نە لە یەک نەبین، کچی عەقید سەلامیە قەتی نەبینم غەمگین، خوا ئەو کچەی لێ نەستێنی هەر پایەدار بێ ڕوانین، هەر پایەدار بێ ڕوانین. سوێن بە مزگەوتی واوان مادام لێرە گیر نەبی تازە هەند و چڵاوان، زەلیلت بم عەمرێ من کێر بم لە هەتوک چاوان، بۆ خۆت دەستم ڕاکێشی وەسەکانێ و دراوان، ئێرەت لەسەر دەگێڕم چاقوڕنە و ڕانیە و گرجان، گەر ئەوەندەی پێکەمە بانە و شنە و مریوان، لە لازان بەرکەمران لە شنۆیێ ئەسەندوران، لە دێهاتی عەمامیان لە زەی سەیدانم زێدان، بەنجێکی بە دروست دەکەم وەک من نشینی سۆران، بۆ ماسێکی یەرزانە زێدەنگی گردن بەردان، بانە و شنۆ و مریوان، بەندەی عەقی سەلامم ئەوڕۆ لێی بوونە میوان، بۆ کاک ڕێوی نۆرەی پێی هات دەڵێم بە چاوان، کاک یاسین لێرە بایە بە خۆشە شاوریان، گەورە و چووکە و پیرۆزوان، موخلیسی کاک زانکۆیمە پێی هات دەڵێم بە چاوان، شادی شاڵا وەڵاقی بۆی دەڵێم یەک دوو بەندان، بۆی دەڵێم یەک دوو بەندان. پایەدار بێ کاک سیامەند ئەوڕۆ لێی بوومە میوان، کاک ئاوەدان بێ ڕانیە موخلیسی تۆم کاک داستان، موخلیسی تۆم کاک داستان. ئای هەزار ماشەڵا جوانم دەڵێی کۆتری نەجەفا، لە بەرددا عەنی دەمرم دەڵێی شوشە و سەدەفا، سینگی ئەو زاڵم بابەی تەختە وێنەی قەنەفا، وەکی هەولێری دەڵێ چەند بە حەیا و شەرەفا، لەسەر دوو چاوی جوانی شەڕیانە سێ تایەفا، بێ تۆ ئەو کچە بۆم نەبی جێگای داخ و ئەسەفا، لەبەر وەی خۆشم دەوێ عاقڵ و مسەقەفا، خۆشە لای هێڵی زولبی ماشەڵا خۆش مەسرەفا، ڕێبینی نۆرەی دیارە ئەتۆم هەدەفا، لەگەڵ ئەو کاک یاسینەی پیاوانە و بە شەرەفا، عەبدوڵا نۆرەی زۆر بەرزن بە تایەفا، بۆ کاک عومەر نۆرەیە وا دانیشتوە لەو سەفا، شاری عەقید سەلامی ئەشهەدو مسەقەفە، ئەشهەدو مسەقەفە. وەک ساوی بازی، وەک کونچی پیوازی، بۆ تۆ دڵێ شەریفی بڕهک بی لێیان گازی، بۆ ماسێکی ئەرزانە تاران لەگەڵ شیرازی، ئایا تا دێ تا یاوازی، بەندە یەڵمەن مەنتکم وەک برا گەورە فەرزی، ئەوە هەڵمەن مەنتکە، ئەوە هەڵمەن مەنتکە میساری پەرەمێزی، فشاری بۆ هاتووە مەرزیتی قومرە سەوزی، مەرزیتی قومرە سەوزی. قوربا قازی لە زمانی وەرە قوربا قازی. قورمە قازی، قورمە قازی. ئای جوانە چاوی شانازی، بۆچی پێم نابی ڕازی، بابانێ بابت وێران لۆها بە عیشوە و نازی، هەر کاتێ دەتدوێنم وا ڕووگرژ و ناسازی، هەر کەس لەم سەیاری بی حاسڵ دەبێ مرازی، سوندم خواردێ دەیهینم بە شەرعی مەلا و قازی، لە داوی عیشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی، تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی، لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی، وەک کۆتری تەقەڵە بازی ماندوو بووی لە هەورازی، ئاریان سەید لەتیف نەیبینم بە بێنازی، هەر پایەدار بێ ئاراس با لێم نەبێ ناڕازی، نەخۆشی ئەو ڕێبینەی ئەو جەلدەی لە مەگازی، یاسینی شاوری بژی بە سەرفرازی، شادی کاک عەبدوڵڵایە با لێم نەبێ ناڕازی، لەگەڵ ئەو کاک عومارەی دەستنیشێنم وەک بازی، پایەدار بێ عەقید شادی عەقڵازی، لای حزبی یەکێتی مایەی فەخر و شانازی، بۆ حزبی یەکێتی مایەی فەخر و شاناز، ئۆف لام لان و لام لانت بم، لام لان و لام لانت بم، لام لان و لام لانت بم، چێ خوای دوومە مەعنت بم، جاگەر میوان ڕادەگری ئەوشۆ بە میوانت بم، ئەوشۆ دەست لەم لانت بم. ناری خاڵە بادی بانێ لەسەر مرادی، وەک بارانەکی شۆراو خۆی بۆ دەردوم لەلبادی، ڕانیەی لەسەر دەگێڕم هەتا دێتە دەربەندی، دەمن و لە گوڵەی ڕووی داوە دەردی شیرن و فەرادی، تانەجێی بۆ وەرزانە دەردەکەی ڕەسوکەندی، چیت بە بە ماڵە بابم خراپەی چت لە مندی، بۆ ڕێبی نۆرەی بۆی دڵم وەک مامەندی، لەگەڵ یاسی شاوری یاڕەبی قەت لێک نەبی، پایەدار بێ کاک داستان، پایەدار بێ کاک داستان، دڵی من دڵبەندی خودا لێکیان نەستێنێ، لەگەڵ کاک سیامەندی، لەگەڵ کاک سیامەندی. ئای ڕەسێنەوە و ئایەتە زەرگ و دڵم لە دلەتە، خاچی هەولێرێ پێم دەی هێشتا نیوە قیمەتە، خودا بۆ خۆی دەزانێ لە باڵا کەڵەکەتە، جاگەر خودا بتداتێ دۆستی جوان لە نیعمەتە، شەوان تاکو سبیانێ ئەو ئایفۆنەی لە خەتە، لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە، جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنجەتە، لەبەر چیە نازانم بۆ وا لە من بێمنەتە، پایەدار بێ کاک سیامەند بەندەی وا لە خزمەتە، شادی کاک بەختیاری دەیناسم بلیمەتە، ڕێبینی نۆرەی ئەو گەعدەیە تایبەتە، یاسینی شاوری هەر سەربەخۆ حکومەتە، بژی مەولا شاوری هیوای گەل و میللەتە، بۆ محەممەدی شەماڵی وا دەیڵێم لەو بابەتە، شادی عەقید سەلامی چون لە حزوورەوە ئەوەتە، لە غیرەت و ئازایی هەر دەڵێی کاک کۆسرەتە، هەر دەڵێی کاک کۆسرەت، ئۆف لام لان و لام لانت بم، لام لان و لام لانت، شێخ خوای و مەمانت، جاگەر میوان ڕادەگری ئەوشۆ بە میوانت بم، عومەر زلم خۆشە هەتا شان بە شانت بم، هەر ئەوەندەم لە دەست دێ بڵێم بە قوربانت بم. تاسە خۆ دەلەنجێنێ دل دەبەستێ پشتێنێ بە ناساوان هەڵدێنێ تۆنم تێڕا دەمێنەوەی دەرچم دەچمە کەلێنێ هەڵی دەگەرم و دڕم هەڵی دەگەرم و دڕم یەکسەر دەستمە بیتوێنێ بای شەماڵ لە سەرایات دڵفی ڕادەوەشێنێ گەلی دۆست و برادەران بۆم گێڕن گەرمەشین ئایوەکی لە من خەوماوە با لە کەس نەخەومێنێ گەلی دۆست و برادەران بۆم گێڕن گەرمەشینێ بۆ ڕێبی نۆرەی بۆ من خۆش بێ و بمێنێ لەگەڵ ئەو کاک یاسینەی خودا لێکیان نەستێنێ پایەدار بێ کاک عومەر، پایەدار بێ کاک عومەر لەبنەوە سەر دەیدێنێ برای کاک عەبدوڵڵایە خودا لێکیان نەستێنێ، خودا لێکیان نەستێنێ. ئای باریکەیە و نازدارە دەسکە گوڵی بەهارە، وەکی گوڵێ شین بووە لە دەوری ئەو ڕووبارە، باڵای باریک و بەرزی لە شێوەی دار چنارە. لە تاو خۆشەویستی ئەو غەمم خواردن نەوزارە ئەویش منی خۆش دەوێ دەزانم وەفادارە گەلێ چوومە داخوازی پتر لە 12 زارە باوکێکی زاڵمی هەیە دڵی ڕەقە و غەدارە دەڵێ بەئاوە هەرگیز هەرگیز نابێ ئەو کارە ناوێرم زۆری لێ بکەم زار لە خۆرەکەی سوارە با شێخ و مەلای ببەم بیهێنمە ڕا دووبارە بۆ شاڵە و عەلاقی ئاغای من کاک هاوکارە زانکۆی عەقید عوسمانی دەمێنێ ئەو یادگارە زانکۆی مقەدەم عوسمانی دەمێنێ ئەو یادگارە هەر پایەدار بێزام و بەندەی بۆ خزمەتکارە باوەڕی نۆرەی دوور بە دوور لە من دیارە پایەدار بێ کاک سیامەند بۆ من جێی ئیفتیخارە پایەدار بێ محەمەد دەمێنێ ئەو یادگارە بۆ محەمەدی شەماڵی و سەروەرم کاک هەستیارە. ڕێزە عەیارە گەرنت بڕنەوی سوارە دەتکە لێکە لە بارە دەنگت دڵێ بەشمارە دەنگت باخچەی هەنارە گەر بابت دەوڵەمەندە من چاکم بە شوانکارە کچێ لە بەر گەردنت دەمرم دەڵێی دەزگا و ڕادارە بۆ من شێتێکی وانیم حەقە بم بەم بۆ بیارە ئەو ماتی چاو ڕەشی خۆم پێم بە 300 هەزارە دەڵێ ناسم سوارە کوڕی مام حەسەنی خۆت بێ ئەو کاک هەستیارە موخلیسی عەقید سەلام بەناوبانگن لەو شارە مەنتقەوی بتوێنێ لە مەنتیقەی بتوێنێ بەڕاستی بەدەمارە خۆش بێ ئەو فەرماندەیە خۆش بێ ئەو فەرماندەیە بەڕاستی بەدەمارە بەڕاستی بەدەمارە. خۆزگە لە لەعەرەی دونیام ئەکس چۆڵەیە عەرم وایە دڵداری دیم نەدەکرد تا ماوم لە دنیایە ئاخیرین دۆستم دەبوو وەک یوسف و زولەیخایە خاتر جەم دادەنیشتم لە دەرچی خانەقایە شەو نوێژ و تاعەتی زۆر دەست دەکەم بە دوعایە بە یەک بگەن شیش و لاو هەر کەسێ بە وەفایە بۆ عیزەت شاوری خاڵە داستان لە دوایە بەختیاری شاوری هەڵم گرتبووی بۆ دوایە بۆ سۆرانی مەعرەزان کوردی ڕوکنی دنیایە شادی مقەدەم عوسمانی ئەو لەو مەستی سەیدایە بۆ مقەدەم عوسمانی فەرماندەشی ئازایە شاد بێ ئاسۆ گەنجاڕی کوردی ڕوکنی دنیایە بە شاری مام ستاری خاڵە هەستیار لە دوایە بۆ محەممەد شەماڵی با نەڵێ ناوم نایە هۆشمەندی نۆرەی دوور بە دوور ڕاوەستایە هەڵمە جوانم تەسویرکە ئەو شۆبە و کامێرایە ئارام بن لە شەی لێدا سەدای لێدا ئۆرگل بینە سەمایە ڕێبینی نۆرەی ئێستا لە فەڕەنسایە دۆستی کاک یاسینیە لە یەک نەبن خودایە هەرچی دۆستە پێشاد بێ دوژمن شێرایی نایە شادی عەقید سەلامی ڕەنجی نادەم مەزایە بۆ مەولا شاوری لە سجنی فەڕەنسایە سەد بری ئازاد وایە باوەڕی نۆرەی کوردی ڕوکنی دنیایە زانکۆی مقەدەم عوسمانی با نەڵێ ناوم نایە برای کاک سامۆیە شاد بن نەوزوو برایە کاک عومەر لێرەیە و بەخۆشی عەبدوڵڵایە بۆ کاک سیامەند عومەریە چاوی لە چاوم نایە کاک سیامەندم خۆش دەوێ بۆ شادی ئەو ئاغایە. خێربێن لێی بەخێربێن بەخێربێن بۆ کوێ دەچن کیژە جوانی مەنگوڕیان وەک پەڕی پۆڕیان دەچن ئەو سوورە گوڵەی ئاو لە بن هەی بدنینە چاو لە من دوو چاوی ڕەشیانە ئەویش بە کلێچا دەبن بۆ ڕێبین نۆرەی لێرە بۆی دەڵێم ئەمن لەگەڵ یاسی شاوری یاڕەبی کەلێک نەبن ئۆندەیان خڕ کردەوە برزی هیڤڵی دەکڕن کاک داستان ڕانیەی لێرە بۆی دەڵێم ئەمن لەگەڵ سیامەند عومەری یاڕەبی کەلێک نەبن یاخوا پیر و خەڕۆبن یاخوا پیر و خەڕۆبن. ئای عەنتیکەیە و مەنتیکە ئای لەو قەدە باریکە هەر کەس بە قسەی ڕاموسێ هەزار خۆزگەم بەویکە دای لە شەقەی بە ڕۆی وێنەی کۆترە باریکە ئازاریت لەسەر ژێڕم لەگەڵ سێگە ڕەشیکە هیچ کچێکم نەدیتیا هێندە جوان و عەنتیکە سینجی ئەو زاڵم بابەی دەڵێی پێشە سدریکە لەبەر ئەو مەمکەی نەمرم دەڵێی لیمۆ فەریکە ڕێبینی نۆرەی چاو لە ئامانج یاخیکە لەگەڵ یاسی شاوری دەڵێی کوڕم مەلیکە پایەدار بێ کاک بەشار خودا بێم زەڕەتیکە بە شاری مام ستاری خودا بێم زەڕەتیکە لەگەڵ کاک ڕێبینی پێم وا دۆستی نێزیکە لەگەڵ کاک یاسینی پێم وا دۆستی نێزیکە هێ من بە قوربانت بم ئیدی لێرە فێتیکە.